کا حاجی، خوا قوتت. خوا بکە، یاخوا خوا دەوامت بووە، ڕەحمە لە باوک و دایکتان، یاخوا وە خێر بێن بە سەر چاو. سپاس دەکەین، سەلامەت بی یاخوا. با بزانین خەریکی چی ئێستا؟ وەڵڵاهی کاکە براگیان، خەریک ئەم دەغڵ و دان و ناو باخ و ئیتر هەروان خەلە و دان و زەردەلوی و هەنار و ئەمانم. چەنێت دڵە خۆشە بە باخەکە؟ باسی مەکە، باسی هەم مەکە، ڕۆژێ نەیەمە ئەم شوێنە و نەیەمە ئەم ناو باخە، دنیام لە دەستە، گوزرانم نایە. باشە، تۆ پێم بڵێ، ئەگەر خوا نەخواستە باخەکە بفرۆشن، تۆ چی لێ؟ وەڵی باخەکە هەتا مامە نایفرۆشم، لەوەلاش کە مردم در کوڕ خۆیە زانێ فرۆشێ نایفرۆشێ، هەرچی وەراکە خۆیە زانێ. ئەرێ وەڵا. ئێستا ڕۆژانە هەموو ڕۆژەیەیت بۆ ئێرە؟ کاکە، دوو ڕۆژ جارێ، ڕۆژ نە ڕۆژە دوو ڕۆژ جارێ، دەور تقریبا دەور 100 دۆنم، 70 دۆنم، 80 دۆنم ملکم هەیە لێرە. دامەوە فەلاح. ساڵانێ دەمە 7 ملیۆن، هەی دەمە 6 ملیۆن، دەمە 7 ملیۆن، دەمە 8 ملیۆن، ئیتر ساڵ ساڵ هەیە. ساڵ هەیە دەمە مەرەزا ئیتر وە 8 ملیۆنە، 7 ملیۆن، وە 6 ملیۆن، ئیتر لەوەم زەمانە ئەی دەمە ساڵ زانی ساڵ. سێ ساڵ دامەوە 6 ملیۆن. الحمدلله. دەمە 8 ملیۆن. خوای گەورە ڕزقە بە ئینشاء. یاخوا. خوا ڕزقە بە. وەڵای در پەنامان بەخوا، ئیتر کابرا و دی پەنج شەش فەلاحمەیە، ساڵێ شەش مەیە، ساڵێ دوو مەیە، ساڵێ دوو فەلاحمەیە. با بزانم کێ باخەکەی ناشتووە ئەم درەختان؟ خۆم نا. ئەرێ وەڵا. شکر ئاو شتیش باشە ئەم ساڵ. چی ئاومەیە؟ شکر ئاو باش، ئەوە قاپیم کردێ، دوو قاپی سێ قاپیم کردێ، ئاو باشمەیە، جوەی باشمەیە. ئەم کۆبری ڕێوبانە گشتی خۆم کردمە. ئەو کۆبرەکەی لە کەتا کەلاوەکە تێ خۆی و عەباس، خۆم و عەباس کوڕم و هەمزەی کوڕم ئاسنمان بۆیە ئاو تەریق عامێکمان کرد. خوا خێرتان بنووسێ. ئەرێ وەڵا. خوا کاکە. خوا ڕزقتان. خوا بکە یاخوا. کەناڵێکی وەکو جەنابتان نەک بڵێن لەبەرەوە چۆن بڵێ خزمەتێکی زیاتر. جواب.